ئێمە زوو وتمان کە یەکگرتوو هات سەلاحەددینێک بوو تەوقەی نەرم بزەی گەرم حەیا و شەرم بە ناخی داڕۆ چوو بوو یار و نەیاری ئەم بەر و ئەو بەریشی مەست و سەرسام کردبوو سەلاحەددین محەممەد بەهادین ئەو پیاوەی هەمووان شاهیدی بۆ دەدەن سەلاحەددین کوڕی مەلا محەممەد کوڕی مەلا بەهادین کوڕی مەلا محەممەد سادقا پازدە پشتی ئەم بنەماڵەیە مەلا بوون باپیری مامۆستا سەلاحەددین مەلا بەهای بیارە و باوکی مامۆستا سەلاحەددین مەلا محەممەد مەلای گەورەی خورماڵ کەسایەتی دیار و کاریگەری سەردەمی خۆیان بوون پیاوە حەکیمەکە لە ساڵی 1950 لە شارۆچکەی تەوێڵا لەدایک دەبێت لە کاتی ناونانی پیری فکر باوکی مامۆستا سەلاحەددین واتە مەلا محەممەدی گەورەی خورماڵ دەیەوێت ناوی بنێن عوسمان بەڵام مامۆستا مەلا ساحیبی تەوێڵە دەڵێت با ناوی بنێین سەلاحەددین و سەلاحەددینێکی دیکە بۆ گەلی کورد لەدایک ببێت مەلا محەممەد بەو پێشنیاری مەلا ساحیبی تەوێڵە قایل دەبێت و سەلاحەددینێکی دیکە لەدایک دەبێت لە ڕێکاگە ئەحمەدی موفتیزادەوە کە فەقەی باوکی مامۆستا سەلاحەددین دەبێت لا تەوێڵا مامۆستا سەلاحەددین دەبرێتە شوێنی ناونان و ناو دەنرێت سەلاحەددین خوێندنی سەرەتایی لا خورماڵ دەبێت خوێندنی ناوەندی و خانەی مامۆستایان لە شاری سلێمانی تەواو دەکات لە ساڵی 1965 پەیوەندی دەکات بە کۆمەڵەی برایانی موسڵمانەوە لە ساڵی 1969 خانەی مامۆستایان تەواو دەکات لە ساڵی 1971 بۆ 1982 کاری مامۆستایەتی دەکات لە گوندی هانەی قوڵ و شارۆچکەی خورماڵ و دوای شوێنی کاری مامۆستایەتی لە گوندی خێڵی حەمە دەبێت لە ساڵی 1982 ڕوو دەکاتە وڵاتی ئێران و بۆ ماوەی 10 ساڵ لەوێ دەمێنێتەوە و سەرپەرشتی ڕێخستنەوەی کۆمەڵی برایان دەکات هەروەها سەرپەرشتی بەشێک لە کارە خێرخوازیەکان و هاریکاریەکانی ئاوارەکانی کوردستانی عراق دەکات لە ساڵی 1982 بۆ 1986 لە شاری پاوا دەمێنێتەوە لەو ناوچەی کالێ نیشتەجێ دەبن لەلایەن خەڵکەکەیەوە دەکرێتە ئیمامی مزگەوت بە ناوی مزگەوتی بلال بۆ ماوەی 4 ساڵ ئیمامی ئەو مزگەوتە دەبێت پاشان ساڵی 1986 ڕوو دەکەنە شاری کرماشان و لەوێ دەمێننەوە لە دیدارێکی خۆی و کاگە ئەحمەدی موفتیزادەدا کاگە ئەحمەد پێی دەڵێت کە بەڵێ پێویستە ئێوە هەر لە ئێستاوە هاوسەنگەری باقی بەرهەڵستکاران بکەن دژی ڕژێمی بەعز ئەگەرچی ڕەنگە دواتر قەدرتان نەزانن وەک ئەو دۆخە ئێستای ئێمە بەڵام لەگەڵ ئەوە گەرەش هەر واجبتان ئەم کارە بکەن و بەجێ نەمێنن لە هاونیشتیمانیانتان لەم ئەرکەدا هەروەها کاتێک لە کرماشان دەبن وەفدێکی باڵای کۆماری ئیسلامی ئێران سەردانی ماڵی مامۆستا سەلاحەددین دەکەن و بەڵێنی پۆستی باڵای پێدەدەن لە کۆماری ئیسلامی بەڵام مامۆستا ڕەتی دەکاتەوە و لەگەڵ برایانی بەردەوام دەبن لە کاری ڕێخستنەکان و پاش ڕاپەڕینی گەلی کوردستان بە ساڵێک دەگەڕێتەوە باشووری کوردستان و لە ساڵی 1994 یەکگرتووی ئیسلامی کوردستانی ڕاگەیاند لە یەکەم کۆنگرەی حزبەکەیدا بە ئەمینداری ئەو حزبە هەڵبژێدرا پێش ڕوخانی بەعز بەشدار بووە لە کۆبوونەوەکانی ئۆپۆزیسیۆن لە ساڵی 2003 بۆ ئەندامی ئەنجومەنی حکمی عراق لە ساڵی 2004 بۆ ئەندامی ئەنجومەنی کاتی بەڕێوەبردنی عراق مامۆستا سەلاحەددین ئەو پیاوەی هەمووان شاهیدی بۆ دەدەن مستەفا مەشهور مورشیدی پێنجەمی ئیخوان مسلمین لە نامەیەکدا بۆ لایەنگرانی کۆمەڵی برایان لە کوردستان دەڵێت پێویستە هەمووان لەژێر سەرکردایەتی گەنجا ڕیشسپیەکە کۆ ببنەوە جەحفەر مستەفا ئەندامی دەستەی دامەزرێنەری یەکگرتوو دەڵێت جیاوازی مامۆستا سەلاحەددین ئەوە بوو کە هەر لە منداڵیەوە مامۆستا بوو سەلاحەددین دەمیرتاش هاوسەرۆکی پێشووی هەدەپا با مامۆستا سەلاحەددین دەڵێت جەنابتان گەورە و سەرکردەی ئێمەن و هاونا و هاوخەباتیشین لە کۆنگرەی یەکتاوەک و کۆنگرەی 6ی حزبەکەی با ئەمینداری یەکگرتوو هەڵدەبژێردرێت لە کۆنگرەی 6ەمی حزبەکەیدا لەسەر داوای خۆی واز لە پۆستی کەسی یەکەمی حزبەکەی دەهێنێ و بەمەش بووە یەکەم سەرکردەی ڕۆژەڵاتی ناوەڕاست کە لەسەر داوای خۆی واز لە پۆستی کەسی یەکەم بهێنێت لە کۆنگرەی 7م و 8م حزبەکەیدا سەرەڕای ئەوەی مامەسا سەلاحەددین لەگەڵ ئەوە نەبوو بگەڕێتەوە پۆستی ئەمینداری گشتی بەڵام لەسەر داوای زۆرینەی ئەندامان و لایەنگران و سەرکردەکانی یەکگرتوو هەستیاری بارودۆخی ناوچەکە مامەسا سەلاحەددین بەهزکردن بەو ئەرکەی لەسەر شانیەتی و لەبەر یەکگرتوەکان گەڕایەوە پۆستی ئەمینداری گشتی و با ڕێژەیەکی زۆری دەنگەکان لەم دوو کۆنگرێژدا بووەوە ئەمینداری یەکگرتوو سیفەت و سروشتی مامەستا سەلاحەددین سیفەتی ئەم پیاوەڕقی لە وشەی منە و حەز بە نزیکی خزم و کەسەکانی ناکات لادەسەڵات هەمیشە لە قسە و ئاخافتنەکانیدا وشەی ڕێز وەکو کاک و مامۆستا بەکاردەهێنێت
همیشه زردخانه یک لسر لیویتی تاوکو برانبر هست با آسودهی بکاد. جگلوی دمیک ناوبانگی سنوری کردستانی تیه پراندوا بلا مکو تاک سر کرده کرد توانی ویتی هاو سنگی را بگریتو. لگلوی زور کستا مزروی اون ایشی سیاسی لگل بکن بلام نکو تو تجر کاری گریانو اوی قناعتی پیتی انجامی داداد. لبابتی زهدو دنیا بکم زانین وینی کما روژان هرچند جلسات و کوبونو بکات اداره ایش بکات ایوارانی لا بیانیانی چالک ترا وشه سازی و توانای رست سازی اکی بهیزی هیا مامستا صلاح دین بلیهاتوی و حکیمی خوی پرسکانیشی کردو تشوینی یک ریزی لاینکان لسالی 2016 و لپرسه شهیدی منبر دکتور وشیار منبرکه شهیدی کرده بلندگو یک ریزی اسلامیکانو پیام یک ریزی آراسته کردن و به مج یک گرتنی زورینه اسلامیکانی کردستان را گیندرا دعام کن خواهی گورا خیلی آلی امپیا و گوریا بکا تهویلی اشتواییشی گورا رخصنویش جوانی نو مالی کردستان بکا تمایی خیر بو یخصنوی نو مالی اسلامیکان بکو هنگاوی گوری چان را و هنگاوی کتایش تواب ببین پرسی برز جلال طالبانی سر و کماری پیشو تری عراقی کرده شوین یک ریزی لاین سیاسی کانو بمشنگا وکانی آجدبونوی لاین دا صلاح دارکانی کردستانی لیکو توا ماموسا صلاح دین خاونی دیان برهمی سیاسی و کمالایتی و آینیا با هر دو زمانی کردی و عربی لوان پیامکان که لسی برگ پیک دی بی زمانان دین زمان گشت یک لگل مولانای رومی دا که احمدی مفتی زاد زانا و عارفی مزن پرورده خیزان ماموستای گوری خورمال کشکولی بیرو دیدو فکر سعید نورسی رابری رزگاری ایمانو قارمانی میدان و زندان گوران عباسی شاعر جوانی هونی و توو لوصفی پیری فکر دادالید گل که بهاری هاتوا لجگی خوی اروی توا لسر من بری صلاح الدین امرو هر صلاح الدین امینا اما امینکی امینا